پێغەمبەران لە پێناوی ئەمە ناڕەحەتیان بینیوە، ماڵیان سەرف کردووە. براینە شوێنکەوتووی پێغەمبەرانیش وابوون. تەماشاکە سەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێویستی بە پارەیە، پێویستە ئیسلام پێویستی بە پارەیە. ئەخر براینە ئەگەر پارە نەدریێ ئەم مزگەوتە دروست ناکرێ. ئەگەر مسوڵمانان هیمەت نەکەن ئەم مزگەوتە دروست ناکرێ، خۆ حکومەت نایە دروستی کا بۆ ئێمە. من لە کورتە ڤیدیۆیەکا ئەوەم بڵاو کردووە لە سلێمانی ویستیان مزگەوتێ دروست کەن، خەڵکی گەڕەکێک لە سلێمانی مەسئولێک مانع بوو نەیەڵا. جا وتیان ئەڕۆین ڕێگای سلێمانی و کەلارە گرین، ئەو ڕێگایە وا دێت لە سلێمانی دەڕەچێ، خەڵکەکە وتیان ئینەکەن. جا ئەو مەسئولە زانی بانگی هەندێ لە پیاو مەعقولان و خەڵکی گەڕەکەکەی کرد کەوا ئەمە مەکەن و دانشین با بەیەکەوە مشاوەرەیە بکەین. وتی بابە کەی زەرورە مزگەوت، ئەوە مزگەوت لەم لاو لەولاتانەوە هەیە و بۆ جومعە بچن بۆ ئێوە و نوێژەکانی ترشتان لە ماڵا بکەن، کەی ئەوەندە زەرورە، یەعنی کەی ئەمە زەرورە تۆ ئیلا هەموو نوێژەکانت لە مزگەوت بکەی. یەکێک لە پیاو مەعقولانی ناو ئەو جەماعەتە وتی کاکەی بەرپرس، وتی بەڵێ. وتی مووچەکەت چەنێکە تۆ؟ یەعنی مەسەلەن ئەو وتی ملیۆنێکە بۆ نمونە، یەعنی من ملیۆنەکە نمونەی خۆمە، وتی ملیۆنێکە. وتی مووچەکەت ملیۆنێکە؟ وتی بەڵێ. وتی ئەگەر ئێستا لە دائیرەیەکی تر یان لە کۆمپانیایەک یا لە شوێنێکی تر 27 ملیۆنت پێ بدەن مانگانە، تۆ هەر لەسەر ئەم ملیۆنە ئەمێنیت و لێرە ئەمێنی یا ئەڕۆی بۆ ئەوە 27 ملیۆنە کە ئەو کۆمپانیا پێتێدا؟ وتی وەڵا ئەچم بۆ ئەوێ. دەیوتی کاکە نوێژەکەی ئێمەش وایە، نوێژی ماڵ یەکە بەڵام نوێژی مزگەوت 27ە، ئەمە حەقێکی قانونی و شەرعیە. ئیتر ئەویش پێکەنی و مەجبور تەسلیم بێ. تۆ قسەیەکی عاقڵانەت هەیە، ئەو پێی نیە ئەو قسە عاقڵانەیە. بۆیە بەڕێزانم لە پێناوی ئەمە ماندووبوون بنراوە، ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە پێناو ئەمە ماندوو بوون. کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوای لێکردن پارە کۆبکەنەوە، سەحابەی وا هەبوو چوو نیوەی ماڵەی لە ماڵا چەنیەکی هەیە چەنیەکی هەیە یەک نیوەکەی بە کاملی هێنا، بۆ نموونە ئەگەر دەفتەرێکی بووبێ لە ماڵا هەڵیگرتبێ 50 وەرەقەی هێنا خستیە سەر ئەو هینەی کە ئەو بەڕەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دایخستبوو. بەڵام ئەوە عومەر بوو مەسەلەن، بەڵام ئەبوبەکر ڕۆشت هەرچی خڕ کردووە جارێکی تر هێنای خستیە ناو ئەو بەڕەیە، هەرچی خڕ کردووە. ئەوە یەکەم جار نەبوو ئەبوبەکر ئەوە بکا، ئەوە سێیەم جار بوو ئەبوبەکر هەر هەموو پاشەکەفتەکەی بێنێ لە پێناوی ئیسلاما داینا، هەر هەمووی. ئەخر بۆیە ئێسە ئێمە کاتی ئەڵێین ئەبوبەکر تەواو ئیتر کەس ئەوەستین تەواو، چونکە ئەبوبەکر چەند جار ئامادە بووە هەرچی ماڵی هەیە لە پێناوی خوایە سەرفی کا، جگە لە نەفسیشی کە هەموو کاتی ئامادە بووە بەختی کا لە پێناوی خوا و لە پێناوی ئەو پێغەمبەرەی کە خوا ناردوێتی. ئیمامی عوثمان لە کاتی گرانیا کە نان نەبوو خەڵک بیخوا، نان نەبوو، ئیمامی عوثمان ئامادەیە 700 بار ببەخشێ لە پێناوی خوایە. تاجرەکان هاتن وتیان بە چەند ئەیفرۆشی؟ چەنێک؟ یەک کۆمەڵێکیان وتیان ئێمە 5% زیادت پێدەین، 5% یعنی قازانجت پێدەین. وتی نایدەم، زیاترم پێدراوە. کۆمەڵێکی ترا وتیان ئێمە 10% زیاترت پێدەین یعنی قازانج. فەرمووی زیاترم پێدراوە. وتیان کێ هەیە لەمە زیاتر؟ ناتوانێت لەمە زیاتر بدا، هیچ کەسێ لەم زروفە ناتوانێت لەمە زیاتر بدا. وتی بەڵێ من 1 بە 700م پێدراوە. ئەویش خوای پەروەردگارە. بڕۆن ئەم 700 بارە هەمووی تەوزیع کەنە سەر موسڵمانانە. بۆیە مەدینە ئەو ڕۆژە فەقیری تیا نەما تەواو. ئافرەتانی موسڵمان کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم بیلالی نارد بە چارۆکەکەوە بە ناویانە ئەگەڕا، ئافرەتی وا هەبوو هەموو بازنەکانی لە دەستی دەرەکرد، ملوانکەکەی دەرەکرد، گوارەکانی دەرەکرد، ئەیخستە ناو بەڕەکە. ئەیزانی بەوە بەهەشت ئەباتەوە، ئەیزانی بەوە بەهەشت ئەباتەوە. ئەی خۆ ئەم دینە ئاسان نییە، ئەو بەهەشتە ئاسان نییە ئێمە وا بزانین کە بە ئاسانی دەست دەکەوێ، بە ئاسانی دەست ناکەوێ. إن الله اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة. خوای بەڕێزانم جەنابتان ئاگدارن ئەوە مزگەوتەکەمان الحمدلله دیوارەکانیان بەرز کردوێتەوە و چاوەڕوانین سەبی بکەین، ئیتر چاوەڕوانی بەڕێزتانین بەپێی ئەم ئینە کە ئەو کەسانەی کە سەرپەرشتی مزگەوتەکە کەن وەکو تەخمینیان کردووە، ئەو مزگەوتە پێویستی بە 8 تەن شیش هەیە، 8 تەن شیشی ئەوێ بۆ سەقفەکەی سەرەوەی کە زۆر زەرورە و پێویستمان بەوە هەیە هاوکارمان بن ئینشاء الله تعالی. 8 تەن کە هەر تەنێکیشی جەنابتان ئاگدارن کە ئێستا سعر چەنە، نزیکەی 70 گڵاکە هەر 8 تەنەکە. و هەروەها خەبتەی مەرکەزیشی ئەوێ ئێمە تەقریبەن 125 مەتر مڕەبەعمان هەیە کە ئەویش ئەکاتە 42 گڵا، هەروەها حەقی دەستی نەجاڕیش 31 گڵا، یانی ژمارە تەقریبەن ئەکا 143 گڵای پێویستە. هیممەتی بەڕێزتانی ئەوێ و لە پێناوی خوای پەروەردگارا ئەم ئیشانە ئەکرێ. جا ئیتر هیمەت بکەن ان شاء اللە هەر یەکێک لە لای خۆیەوە. خۆشەویستەکانم ئیسە تۆ خۆت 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 یەکەم کەس پێویستت بەوە هەیە کە قیامەت بۆ خۆت بکڕی. خۆت من لە یەکەم لە خۆتەوە دەستی پێکەم دوای ئەوە باوک و دایکت. چەند خۆشە تۆ باوک و دایکت ئێسە وەفاتیان کردووە لە پێناوی خوایە شتێکیان بۆ بنێری بگاتە دەستیان دڵیان خۆش ببێ. تۆزێک لە ناڕەحەتیەکانیان لەسەر لابچێ ئەگەر ناڕەحەتیان لەسەر بێ چەند خۆشە پلەو پایەیان بەرزتر ببێتەوە چەند پێویستە ئیستا نەخۆشێکت هەیە خێری بۆ بکەی براینە هیچ شتێک ئەوەنەی سەدەقە گرنگ نیە بۆ لادانی نەخۆشی هیچ شتێک هیچ شتێ سەدەقە بەڕاستی بەڵا لائەدا. سەدەقە نەخۆشی لە ئابا. خۆت نەخۆشیەک لە گیانتایە یان نەخۆشێکت هەیە سەدەقەیەکی بۆ بکە بە ئیزنی خوای پەروەردگار ئە ئەو سەدەقەیە لای ئەبا وە باشترین سەدەقەش ئەوەیە کە تۆ ماڵێ بۆ خوا دروست کەی خەڵک خواپەرستی تیا بکا و خەڵکی لەو شوێنە فێر بن خێر بکەن بۆ فەقیر و هەژاران. ئەکڕە نە کەسێ ئەڵێ مامۆستا مزگەوت خێرە یا فەقیر ئێ براکەم مزگەوتەکە نەبێ خەڵک چۆن فێرەوێ یارمەتی فەقیر و هەژاران بدا. لە مزگەوتەوە خەڵک فێرەوێ یارمەتی فەقیر و هەژاران بدا. من خزمێکم عەلەم سمودە گەنج بوو وەفاتی کرد چوار مناڵی بەجێ هێڵابوو چوار مناڵ گەورەکەیان 7 ساڵ بوو خێزانەکەی مابوو خزمەتیان ئەکرد ئەم خزمەی من لە ڕۆژی جەژنی ڕەمەزانە لە ماڵی یەکێک لەو خزمانە کۆببین و هەر هەموو ئەوانە دانیشتوون هەشت کەس بوون هەر هەموویان ئامۆزای ئەو ئامۆزای حەقی ئەو نەخۆ ئەو مردووە بوون. هەموویان دەوڵەمەند بوون زەکاتیان هەبوو پرسیارم لێکردن وتم براینە زەکاتتان دا وتیان بەڵێ وتم زەکاتەکانتان کەستان زەکاتتان داوە ئامۆزاکەتان کە چوار مناڵی یەتیمی بەجێهێڵاوە زۆریش حاڵی خراپە وەڵا هەم سەیری یەکتریان ئەکرد ئاوا وتیان وەڵا هەر هەشتیان زەکاتەکانیان نەدابووە ئامۆزاکەی خۆیان کە موستەحەقترین کەسە کە بیدەنە ئەوە ئەها ئەگەر تۆ لە مزگەوتەوە فێر نەبی چۆن خێر بکەی یان زەکات بدەی ئە ئاوا ئەبی یانی سەیرەکەی نە نە زەکاتیان نەداوەتە فەقیر لەوانەیە بۆ ڕیا ئەم ئەیدا بە کەسێک بۆ ڕیا ئەو ئەیدا بە کەسێ بۆ ڕیا بەڵام کەسەکەی خۆی کە موستەحەقترین کەسە پێی نادەن. ئێ ئەمە لە مزگەوتەوە فێرە بی ئەی مزگەوت نەبێ ئەی مامۆستا هەنێ کەس هەیە ئەی مامۆستا ئێوە ئەڵێن با ژن لە ماڵەوە نوێژ کا باشە هێ خۆ کەس نەیوتوە ژن ژن لەبەرئەوەی چێشتەکا مناڵ بەخێوەکە قەیچەکا ژن لە ماڵەوە بەس پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئافرەتان مەنع مەکەن لە مزگەوت ئافرەتان لە مزگەوتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ڕیزەکانی دواوە هەمووی بۆ ئافرەتان بووە. هیچ کەسێ نەیتوانیوە بە ئافرەت مەڵێ بڕۆ ئینجا لەم زروفە خراپە ئەگەر ئێمە ئافرەتەکانمان پەروەردە نەکەین لەسەر ئەوەی فێری ئیسلام ببن ئەبو جێندەرەکان ئەیبەن کاکە بەیانی هەر ئەو ئەو ژنەکەت لێت هەڵەسێتەوە هەر بە قسەت ناکا ئێستا لە ئەوروپا کە جەندەر هەیە لەوێ و جەندەرخوازان هەن لەوێ بڕۆن بزانم چەنیان کەس مێردەکەی تەڵاق داوە شوو ئەکاتە ڕەشپێسێک و ئەڕوات و ماڵ و مناڵەکەشت لەدەست دەرەچێ. بەیانی ئاوامان پێ دێ ئەگەر ژنەکانمان فێری ئیسلام نەکەین فێری دینداری نەکەین واللە برا ئیستا ژن زۆرترە کاکە گەر جەندەرخوازان محاولە بکەن ژنەکانمان لێ هەڵەگەڕێننەوە ئەگەر بێ دینی بڵاو بێتەوە لەناو ئەم وڵاتە لە هەموو کاتێ ئێستا پێویست زیاتر پێویستە کەوا ئافرەتان لە دینی خوا شارەزا ببن حەقی مێردەکانیان بزانن حەقی ماڵ و مناڵیان بزانن ئێ ئەمە گەر لە مزگەوت نەبێ لە کوێ فێرە بێ کاکە دوایی گلەیەکەن هەر ئێوە خۆتان 100 جار هاتنەتە لای من مامۆستا توخوا نەسیحەتێکی ژنان بکە ئەی نەسیحەتیان لە کوێ بکەم ئەگەر ژنەکەت لە ماڵا بێ و نەیە بۆ مزگەوت من لە کوێ نەسیحەتی بکەم بەیانی دوبانی مەنعی سەماعی مزگەوت شەکەن خوتبەکەش ناگاتە ماڵت حەتا خوتبەکە گەر لە ماڵیشا بێ ئەو ژنە ئیستا مەشغوڵە هەر گوێ لە خوتبەکە ناگرێ. کاکە یانی ئێوە ئەبێت بێینە خۆمانەوە زوو فریای خۆمان بکەوین لەبەر ئەوە لە هەموو کاتێ زیاتر ئێمە پێویستمان بەوە هەیە ئافرەتانمان بێت بۆ مزگەوت و ئەبێ بە هەموومانەوە هەوڵدەین مزگەوتەکان زۆرتر ئاوەدان بن زیاتر بن.